لە شەوی ڕابردووە بەفرێکی باش ڕووی لە سۆرانەوە کردووە، ئەمەش بە مەبەستی تۆمارکردن و وێنەگرتنی سروشت و هەندێک وێنە یادگاری بەخۆ بە چەند هاوڕێیەک هاتینە دەرەوە بۆ ئەوەی سەیری جوانیەکانی سروشت بکەین کە لە دوێنێوە بەفرە بارێ ئەو عردیش سپی کردووە. ئیشاڵڵا بە خێر و خۆشی بە خێر و خۆشیە بیت و خەڵکیش زۆر ڕوو لە دەرەوەکەن ئێستا بە مەبەستی وێنەگرتن و ئەو ڕۆژ پشووە بۆ زیاتر ئەوەی کاتێکی خۆش بەسەر بن لە ناو بەفر، چونکە خەڵک زۆر عەزی لە بەفرە، بە تایبەت ئەو ساڵیش باش بووە الحمدللە بەفرێکی باش هاتووە. ئەمڕۆ زۆر خۆشحاڵ بووین بەخۆ بە برادەران هاتینە دەرەوە کە بۆ جاری سێیەمە لە دەڤەری سۆران بەفر ئەباری. بەفر هێمایەکی دڵخۆشیە بۆ تەواوی چین و توێژەکانی کۆمەڵگە، تەواوی تەمەنەکان لە منداڵەوە هەتا بە تەمەنەکان هەمووی پێوە دڵخۆش ئەبن. ئێمەش لەگەڵ برادەران ئەمڕۆ بە مەبەستی تۆمارکردنی دیمەنە جوانەکانی سروشت ڕوومان لە دەرەوە کرد، ئێستا لە ئیسقەڵاین نێوانی ڕواندز و سۆران بۆ تۆمارکردنی دیمەنە جوانەکانی بەفر.